هەمیشە گرنگی بە وەرزش کردن نەین و هەمیشە ڕۆژانە ئێمە پێویستە کاژمێرێک یاخود کاتێکی دیاریکراو دانین بۆی کە وەرزشی تیا ئەنجام بەین، چونکە لە ڕووی جەستەییەوە جەستەیەکی ڕێکمان پێ بەخشێ، لە ڕووی تەندروستیەوە ئەتوانین تەندروستیەکی باشیشمان هەبێ، بەپێی ئەو تۆژینەوانەشی لە جیهانا کراوە کە وەرزش ئەتوانێ لە کۆمەڵێک گرفت دوورخاتەوە و هەمیشە بتوانی تەندروستیەکی باشت هەبێ بەبێ جیاوازی لە نێوان هەموو تەمەنەکانا کە چۆن وەرزش ئەنجام بەی. بەڵام لە ئێستا ئێمە لە مانگی پیرۆزی ڕەمەزانین، لەوانەیە تۆزێک گۆڕانکاری بەسەر شێوازی جوڵەکانمانا بێ، وەرزشکردنمان بێ، چونکە زۆرینەی هاوڵاتیان بە ڕۆژوون، لە خواردن و خواردنەوەکان دوورەکەونەوە. ئەوەی کە گرنگە و پرسیارە سەرەکییە، چ کاتێکی گونجاوە بۆ وەرزشکردن؟ ئایا ئێمە توانین بە ڕۆژوو بین و وەرزشیش بکەین؟ و وەرزشکردن پێویستی بە ڕێژەیەکی باش ئاو هەیە بۆی کە بتوانین لەگەڵ جەستەمانا تووشی گرفتمان نەکا و جەستەمان وشک نەبێتەوە، چونکە ڕێژەیەکی زۆر ئارەق ئەکەینەوە. و لە هەمان کاتیشا پرسیارێکی کە هەیە کە هاوڵاتیان زۆرێکیان ئایا دوای ڕۆژووشکان ڕاستەوخۆ وەرزشکردن ڕێگایەکی تەندروستە یاخود چ ڕێگایەک هەیە بە تەندروست بێ و ئەمانە و کۆمەڵێ پرسیاری کە بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ئامانج عەلی وەکو فیسۆلۆجیای ڕاهێنان کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. دکتۆر گیان بەخێر بێی بەیانی. سڵاو لێبێ دکتۆر بەخێر بێی سەرچاوانمان. باسی وەرزشەکەین بە تایبەتی لەم مانگە پیرۆزەیە لەوانەیە هاوڵاتیان پرسیارێکی زۆریان هەبێ. ئێمە کاتەکانی کە ڕۆژەکانی کە بەدەست خۆمان بوو چ کاتێکمان هەڵبژاردەیە ئەچین بۆ وەرزشکردن، بەڵام لە ئێستا هاوڵاتیان زۆرینەیان بە ڕۆژوون، ئایا گونجاوترین کات کەیە کە هاوڵاتیان بتوانن وەرزشی تیا بکەن؟ بەڵێ باش پێشەکی بەیانی هەموو لایەک باش. زۆر سوپاس. بە تەئکید لە مانگی ڕەمەزانە سیستمی لەش با بڵێین کاتەکانی لەش و کاتەکانی مرۆڤ هەمووی گۆڕانکاری بەسەرایەت، چونکە لەبەرئەوەی کە بەردەوام ئەم لە گۆڕانکاریە لە خەوتن و هەستانە، یانی بۆ نموونە مرۆڤ کاتێک ئەو کالۆری لێ کەمە بێتەوە جسم ئۆتۆماتیکی جۆرێک لە خاوبوونەوە یاخود جۆرێک لە shutdown ەکات بۆی کە بتوانێت بەردەوام بێ بە ژیانی خۆی لە ناو لەشی مرۆڤەکەیە، بۆیە هەندێک جار مرۆڤەکە وا لێکا کە بخەوێت، ئەمە لە لایەک، لە لایەکی کە شەوان با بڵێین پارشێوان مەوعیدی هەیە کە هەستێت بۆی کەوا پارشێو بکات، بۆیە مرۆڤ گۆڕانکاری لە خەوا دروستە بێ و گۆڕانکاری لە کالۆرەکانیشا دروستە بێت، بۆیە لە مانگی ڕەمەزانە مرۆڤ ئەو کەسەی کە وەرزش ئەکات و ئەو کەسەی کە بەردەوام وەرزش ئەکا و ئەوێت دانەبڕێت ئەبێت چی بکا؟ ئەبێت بەرنامەجێکی یا پرۆگرامێکی جیاواز لە پێشوو دابنرێت. بۆیە ئێمە دایمەن. کەواتە دکتۆر باست لەوە کرد وتت ئەبێت پرۆگرامێکی تایبەتتر دابنرێت کە تایبەت بێت بە مانگی پیرۆزی ڕەمەزان بۆی ئەو کەسانە لەو مانگەیە بە باشترین شێواز بەردەوام بن لە ڕاهێنانەکانی خۆیان دانەبڕێن، کەواتە تۆ لێرەوە چی بە وەرزشەوانان ئەڵێی؟ ئەو کەسانەی کە پێش مانگی ڕەمەزانیش هەر گرنگیان بە وەرزش یاوە ئەبێ لەم مانگەیا چۆن کاتەکانیان دابەش کەن؟ چ کاتێک گونجاوترینە بۆ ئەم وەرزشە؟ بالضبط. ئێمە بۆ وەڵامی پرسیارەکە تۆزێ درێژیەکەمەوە. لەبەرئەوەی باش. ئێمە گەر پۆلێنی کەین وەرزشکارەکان، ئێمە وەرزشکارمان هەیە هیوایەتی خۆیەتی بەردەوام وەرزشەکا بۆ سەحەت و تەندروستی لەشی خۆی و لەش ڕێکی. یاریزانمان هەیە لە یانەکانا ئیشەکان با بڵێین ئینجازیان هەیە مونتەخەباتن هەڵبژاردن و پێویستیان بەوەیە کەوا بتوڵەیەک بەدەست بێنن بە بەرامبەریان پیشەیەک وەکو با بڵێن پیشەگەرن. هەندێک کەس هەیە جۆرێک لە نەخۆشی هەیە و ئەیەوێت وەکو عیلاج بەکاری بێنێ، کەواتە هەریەک لەم سیانە پرۆگرامی تایبەتی خۆی هەیە. با ئێمە بینە سەر بازنەی یەکەم کە بریتین لەو کەسانەی کە ئەیانەوێت بەردەوام وەرزش بکەن بۆ ئەوەی کەوا لەشیان ڕێک بێت و تەندروست باش بن. بۆ ئەم کەسانە پێویستە چی بکەن؟ بۆ ئەم کەسانە پێویستە یەکەمیان جۆری وەرزشەکانیان ڕێک بخەن لەگەڵ سەعاتی دوای بەربانگ دوای ڕۆژۆکەیان، ئەمەی لەلایەک، لەلایەک لەگەڵ جۆری کالۆرەکان جۆری ناخواردنەکان. بمانەوێت نەمانەوێت ئێمە لە کلتوری خۆمانە لە ڕەمەزانانە سفرێکی چەور و پڕمان هەیە، لەبەرئەوە چی ئەبێت چی بکەین؟ یەکەم شت بەرنامەجکە دانین و ئامانجەکەمان لە بەرنامەجەکەیا چی بێت، کەی من کالۆری پێویستم هەیە و کەی من لەشم تێرئاو بووە بۆی کە وەرزش بکەم، ئەمە یەکەم، ئەمە ئامانجی یەکەم وەکو لە ڕووی تەندروستیەوە. دووهەم لە ڕووی جۆری وەرزشەکەوە quality ەکەی وەرزشەکەم چی بێ و کەمیەتەکەم چی بێ، واتە جۆری تەدریب و تکرار و عەدەدی ژمارەی ڕاهێنانەکانم چی بێت. بۆ نموونە ئەگەر کەسێک ڕاهێنانەکەی بەس ڕاکردن بێت، ئیتر ئەگەر ڕاکردنەکەی هەرولەیەکی با بڵێین خەفیف بێت، jogging بێت یاخود مەشی سەریع بێت، یاخود کەسێک بیەوێت دەچێتە ئاسنەوە body builder ئەکات، یاخود با بڵێین جۆرێک لە یاری ئاسن ئەکات، یاخود کۆمەڵێک یاریەکانی بەرگری ئەکات، بەرگری لەش بێت با بڵێین مقاومات، بەرگری ئاسن بێت یاخود ئەوانەی کە. هەردوو لەم هەردوو ئەم جۆرە پێویستی بەوەیە کەوا یەکەم بڕێکی باش. کالۆری هەڵگرتبێت، بڕێکی باش کالۆری هەبێت و لەگەڵ لەشی تێر ئاو بێت. ئەمە یەکەم. دووهەم کاتەکەی کێیە؟ کاتەکە زۆر زۆر گرنگە. ئێستا بە تازەترین توێژینەوەکان و تازەترین راپۆرتی زانستی و بەپێی پسپۆڕانی فسلەجی تەدریب و فرمانزانی ڕاهێنان و لەو مەجالەیە ئێستا کاتیش کەشیان ئیزافە کردووە بۆ تەدریب لە ڕەمەزانانە بە تایبەتی ڕەمەزانی ئەم ساڵیشمان هەروەکو پار تۆزێک جیاوازترە لە ڕەمەزانی پێشوو بۆیە کۆڤید 19 مان هەیە و و جۆرێک لە جۆرێک لە دوورکەوتنەوە هەر ماوە تەقریبەن هەندێک کەس هەر بەردەوامە لەگەڵ یا ڕێنمایی هەر جێبەجێ کات احتیمالە نەچێتە قاعەکانەوە احتیمالە نزیک بوونەوە هەر حەزەرەکەەوە ئاگادارە لی لەبەرەوە کاتە کاتیان داناوە ئەڵێن وەکو پێش ئەم بەرنامەی خۆشمان کاک تۆ ئاماژەی بە کاتێکگا سەعاتێکگا سەعات و نیوێک دوای ناخواردن هەندێک لە توێژینەوە ئەڵێن دوو سەعات بۆ سێ سەعات دوای بەربانگ بەپێی جۆری خواردنەکە و بەپێی جۆری چەوری و بڕی کاربۆهیدرات و چەوریەکە و هەندێکی کەیان ئەڵێ لە یانزە بۆ دوانزەی شەو تەدریب بکە بۆ لەم کاتە یانزە بۆ دوانزەی شەو تەدریب بکە هەمیش کەمیەتەکە و کاتەکە 30 دقە بۆ 40 دقەیە بۆ لەم کاتە داناوە ئەڵێ تۆ لەم کاتە یەکەم بڕی پێویست لە کاژمێر واتە لە پارشێوە بۆ ئەو کاتی ژمێری کە یانزە داماناوە جسم تەواو خواردنەکانی کردووە بە سایل و امتصاص کرا و ئامادەیە بۆ ئەوەی کە جوڵە دروست بکات و سوودی لێ ببینێت و بەشیشکی ئەوەیە لە یانزە بۆ دوانزە مرۆڤ بەردەوام ئیتر تۆزە تقریبا شەویش درێژە بەردەوام لە دوانزە بۆ یەک هەندێک لەم کەسانە ئەچنە خەوتنەوە باشتر وایە ئەڵێ وەجبەیەک پێش پارشێومان هەیە پێوتێ pre-meal سحورمان هەیە پێش ئەوە بەکارێنێت بۆی ئامادە بێ بۆ پارشێوەکەی کەواتە لە کاتی یەکەمە سوودەکەی ئەم یانزە بۆ دوانزەیە چی هەم کاتی یەکەم ئامانجی یەکەم بریتە لەوەی یەکەم ئەو مەجالە زۆرە ئەو کاتە زۆرەی کە لە نێوان بەربانگ و تەدریبەکە کاتێکی زۆر گونجاوە ماوەدەکان خواردنەکان خۆراکان هەمووی ئامادە کراوە و نەقڵ کراوە بۆ ڕیخۆڵە و سوودی لێبیرا و ئامادەیە کە بە هیچ شێوەیەک ئیزعاج نابێت دەم لەشە کاتی دووەم کە ئەچێتەوە ماڵەوە کاتێکی زۆری هەیە بۆ پشوودان بۆ کاتی پارشێو و وەجبێکی کەم و خەفیفیش ئەخوات هەم سوودی لێ ئەبینێ وەکو وەرزشکار وەکو جسم هەم ئامادەش ئەبێ بۆ پارشێو کەواتە ئەگەر وەجبێکی کەش بخوا لە لایەکی کەوە جسم ئەو کاریگەری نابێت بۆ وەرزشەکە بۆیە ئەم وەجبەیان زیاد کردووە کەوا وەجبەیەکە هەمان هەم هەمان شت ڕیاضی بەکارێنێ و هەمان شت ئەو کەسانی کە وەکو بازنەی یەکەم باسمان کرد ئەو کەسانی کە ئەیانەوێت بەردەوام لەش ڕێک بن و بەردەوام دانەبڕێن لە وەرزش. زۆر باشە دکتۆر لەوەی کە ڕۆژانە ئەم پرسیارانەمان بەرەکەوێت یاخو خۆمان بەدی ئەکەین لەناو هۆڵەکانا یاخو لەو شوێنانەی وەکو پارکەکان هەندێک کەسێ مانگە بە دەرفەتێک ئەزانێ بۆ کێش دابەزاندنی خۆی ئەوانەی کە قەڵەون یاخو ڕێژەیەکی چەوری لە گیانیانا کۆبۆتەوە بەڵام ئەو ڕێگای کە ئەو بەکاریێنێ بۆ نمونە ئەڵێ من نا نانەخۆم نە خواردنەوەش دەخۆم وەرزشیش ئەکا ڕێژەیەکی زۆر ئارەقیش دەکاتەوە لەگەڵ ئەمەیا لەوانەیە کێشی دابەزێ بەڵام ئایا ئەمە ڕێگایەکی تەندروستە دواجار زیان بە کۆمەڵە شتی کەی ناگەیەنێت؟ بە تەئکید ئێمە وەکو قسەکەی جەناب وت ئێمە بڕۆ و لە ڕۆژێکی وەکو ئێستایە وەک گەرمایی هەبێت و تۆ ئێمە تقریبا 15 بۆ 16 سەعات خۆمان لە هەموو خواردن و خواردنێک دابڕین کەواتە پێویستمان بە چییە؟ پێویستمان بە کالۆریە. ئەم کالۆریەش پێویستمان بە چییە؟ وەکو پێڵین مەسەلەن ئەبێ بە شێوەی ATP و بە پڵێن دراوی وزە، عوملەی تاقە. دواجار ئەمە ئەبێ بە ئەبێ بە سەرچاوەیەکی وزە بۆ لەشی من. باشە ئەگەر ئەم ئەم سەرچاوانە نەبوو چۆن لەش بەردەوام ئەبێ کە خۆی چاکاتەوە کە خۆی بەردەوام کە وزە بە لەشی خۆی کە بەردەوام ئۆرگانەکان و جیهازەکانی لەش کۆئەندامەکانی لەش بەردەوام وزە بەن بە تۆ بۆی کە بتوانین بجوڵێی دواجار لە دەرەنجاما تۆ لە وا هەستەکەی کە سوود دەگەینی بە لەش بەڵام دەرەنجام تۆ وزەیەکی سلبی negative ی خراپی یاوە بە لەش دواجار هەموو ئەم کۆئەندامانەی لەش بڕێکی زۆر کاژمێرێکی زۆر ڕۆژانێکی زۆری ئەوێت کەوا خۆی چاکاتەوە وەکو جەناب وت کیلۆگرامەکان دابەزێ لە لەشا بڕی ئاو دابەزێ لە لەشا خەلێ چەوریەکان خۆی ئۆتۆماتیکی وردە وردە کەمەبنەوە بەڵام تۆ زەرەرت بە چی یاوە؟ زەرەرت بە کۆئەندامەکانی لەش یاوە، کۆئەندامەکانی لەش لە سوڕی خوێنی یاوە، لە ماسولکە داوە، لە دڵی یا لە لە کۆئەندامی هەرسی یاوە، هەموو ئەمانە زەرەریان پێ گەیشتووە. بۆیە باشتریشە تۆ ئەبێ بڕی پێویست لە ئاو هەبێت بۆ ئەوەی کە بتوانی ئەو خوێیانەی کە لە ناو لەشتا کەم بۆتەوە لە ئەنجامی ئەو ڕۆژوە زۆرە و گەرمیە زۆرە و. لە دەستدانی ئاوە و لەگەڵ ئاویشا کۆمەڵێک کانزای زۆر زۆر باش هەیە کە دڵ سوودی لێ بینی کە ماسولکەکان سوودی لێ بینن تۆ لە دەستت داوە ئەبێ پێویستە یەکەم شت تەعویزی ئەو بکەیتەوە کە تەعویزی ئەو کردەوە ئینجا دواجار وردە وردە کام مەوادانە کام سەرچاوە خۆراکیانە پێویستە کەوا تۆ بتوانی ماسولکە بیناکەی یەکێ لە گرنگترین تێبینەکان کە لە ئێمە دایمە لە لەشی مرۆڤە یاخود لە وەرزشکارە دایمە بەدی ئەکەین ئێمە نابێ بمانەوێت میتاپۆلیزمی لەشمان یاخود با بڵێین سووتانی لەشمان دابەزێتەوە. لە کێ مەبەستت لەمە چییە دکتۆر تۆ؟ مەبەستم لە چییە؟ مەبەستم لەوەیە کە ئێمە بڕی پێویستی لە کالۆری کە وەرەگرین باشە. بەردەوام لە سووتانا لەش لە بەردەوام لە سووتانا بێت واتە ئێمە ئەگەر لەش بگونجێنین بە کۆمەڵێک کارگە باشە. ئەم کارگانە بەردەوام تۆ ئیشەکەن ئەم کارگانە لە کوێ چالاکە بن؟ کاتێک کە چالاکە بن کە تۆ بڕی کالۆری پێویست و گەرمۆکەی پێویستی هەبێت بۆی کە بتوانێت بەردەوام ئەم مەعمەلە بجوڵێ ئەم کارگانە بجوڵێت بۆ نمونە کارگەی چیمەنتۆمان هەیە ئەم کارگەی پێویستی بە بەندێ بۆی بەرهەم باشە کە ئێمە دڵمان کۆئەندامی جوڵە و ئێسقانۆمانە سەرچاوەیە بۆی بەردەوام بجوڵێ ئیش بکات بۆی ئەنتاجمان باتێ بەرهەممان باتێ ئەم بەرهەممان لە چیایە لە شێوەی میتاپۆلیزمایە لە شێوەی سووتانایە لە شێوەی ئەو گەرمیەی کە ئەمان ناتێ ئێمە کەی ئەم سەرچاوە دابەزێت کاتێ دابەزێت کە بڕی ماسولکەکانمان کە قەبارەی ماسولکانمان کە کەمە بێتەوە لە کەیا کەمە بێتەوە ئەچمەوە بۆ سەر قسەکەی کاکە سەرکۆ کە خواردن و خۆراک بڕی پێویست ناچێتە ناو ماسولکەکانەوە کەمە بێتەوە ماسولکەکانیش ناچار چیە بێت بچووکە بنەوە لە دەستێن ناچارە مە چیە بێت میتاپۆلیزمی ئەساسی یاخود بناغەی ناو لەش چیەکەن وردە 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 کە پێوتە base metabolic rate مانێ ئەم معدلە ئەم تێکڕایە وردە وردە کەمەکاتەوە کە کەمیش بۆ بڕی ماسولکەمان لە دەستدا کەواتە من کەسێکی چالاک نیم بڕی ماسولکەم لە دەستدا کەواتە زیندە چالاکیەکانی ناو لەشم وەکو پێویست ئیش ناکەن کە بڕی ماسولکەشم کەم کردەوە واتە دواجار سەری کێشێ بۆچی سەری کێشێ بۆ کۆمەڵێک ئاسەوار یا شوێنەواری خراپ کە لە ناو جەسەمانە دەرەکەوێت دواجار من و تۆ نایبینی بەڵام لە کاتی زیندە چالاکیەکانی ڕۆژانەمانە بەدیەکەین. زۆر باشە دکتۆر باسی بەپێی وەرزشەکان گۆڕانکاری بەسەرایە یانی هەندێک کەس هەیە ئێستا لەناو هۆڵەکانی لەش جوانیە یاری ئاسن ئەکات یاخود ئەیەوێ ماسولکەکانی زیاتر گەشەی پێ با و گەورەی کا لەم مانگی ڕەمەزانەیە لەوانەیە هەندێکیشیان لەگەڵ ئەوەی کە مانگەکە خۆی لە خواردن و خواردنەوە دوورەکەیتەوە ئەوان ئەیانەوێ بە شێوەیەکی تر لەشیان وشک بکەنەوە یاخود گرنگی بەوەیان زیاتر ماسولکەکانیان دەرخەن یان چاوەڕێی بتوڵە ئەکەن یاخو ئەیانەوێ لە زووترین کاتا جەستەیەکی جوانیان هەبێ بەڵام ئەمان گرنگی نایەن بەوەی کە وەکوی تۆ باسیەکەی ئەو کارگانە تۆ کە بەکاریێنی وزە ئەبەخشیت بەڵام ئەو کارگانەش وزەیان پێویستە ئەو وزەیەش لە ڕێگەی پڕۆتین و لە ڕێگەی کاربۆهیدرات و لە ڕێگەی ڕێژەیەکی باش ئاوەوە ئەبێت ئەمان لەوەش دوورەکەونەوە ئایا ئەمە وەرزشێکی تەندروستە یاخود نا؟ دەچی سا گەر باس بکەین لەوانچێ هەندێک ڕاهێنەرەکان تۆزێک جۆرێک لە بڵێ ئەمە نایاساییە بۆ نموونەوەی کە ئێمە ئەیکەین تەدەخولێکە بەڵام لە ئەسڵا خۆی قەزەی تەنشیف یا قەزەی وشک بوونەوەی لەشی یا cut کردنی لەشمان ڕێک بە تەواوەتی پرۆسەیەکی جیاوازە. بەڵێ. ئەوەی کە لێرە هەیە بە تەواوەتی یاریزان یاخۆ وەرزشکار کە ئەچێتە قۆناغی cut ەوە یاخود تەنشیفەوە یاخود وشک بوونەوەوە خۆی دوورە خاتەوە لە هەموو مەوادێک. دواجار هەندێک جار ئەوەیە کۆمەڵێک محەفیزات و وروژێنەر و هۆرمۆن وانە بەکارێن بۆی کارەکەیان ئاسان کا. ئەمە خۆی ئەوە مەسەلێکی کوردیمانەی قوڕەکە خەسترەکاتەوە بۆ لەشی یاریزانەکە. بۆیە سیستمێکی بەتەواوەتی زانستی و سیستمێکی بەتەواوەتی خۆراکییە مەسەلەی cut و مەسەلەی تەنشیفکردن. بۆیە زۆر زۆر زۆربەی کات ئەو یاریزانانە کە بەتەواوەتی دائەبڕێن لە هەموو گەرمۆکە و لە هەموو کالۆرییەک بۆ ئەوەی کە بتوانن عەزل کەن یا بتوانن کە وا تەنشیف کەن دواجار تووشی کۆمەڵێک مەشاکلی کا بن. بۆیە باشترین کات لە ڕەمەزانا تۆ ناتوانێ ئەم قۆناغ ئەم ئەم مەرحەلەیە بەجێ بێنیت بڵێ وەڵاهی من لە مانگێکا من ئەتوانم تەنشیف بکەم چونکە تۆ لە مانگ لە ڕەمەزانا تۆ ئەسڵەن خۆی تۆ بەرنامەجەکە و ئەبێ بخەیتە سەر متەوەسط ئەبێ بخەیتە سەر ناوەند واتە ئەگەر ئێمە توندی بەرنامەجەکەمان باس بکەین ئەمە سووکمان هەیە مامناوەندمان هەیە قورسمان هەیە ئێمە ئەبێ لە مانگی ڕەمەزانا هەموو بەرنامەجە تەدریبیەکانمان بخەینە سەر ناوەند. کەواتە کە خستمانە سەر نامەند واتە توندیەکی ناوەندمان یاخود شدەیەکی متەوەستمان هەبێ کەواتە خۆی لە خۆیا تۆ جسم لەم قۆناغەیە پێویست وەکو پێویست هین با بڵێین گۆڕانکاری دروست ناکا. کەواتە بێ تکرارمی زۆرمان هەبێ، دەبێ ئیشی قورسمان هەبێ، کەواتە لە ڕەمەزانا تۆ ناتوانانی ئەم قۆناغە بەجێ بێنی. ئەمە یەک. دووهەمیان ئایا ئەو یاریزانەی کە ئەچێتە ئەم قۆناغەوە چەند ساڵ تەدریب ئەکات، قۆناغی با بڵێین بەرزبوونەوەی ماسولکەکانی بە تەواوەتیش بەجێ گەیاندووە، ئایا ئەو بەرنامەجەی کە بۆ دانراوە، ئەو کۆمەڵە خواردنەی کە بۆ دانراوە یارمەتیدەرە بۆ سووتاندن یاخود نەخێر؟ ئەمەش لە پرسیارێکە کە ئەبێ وەڵام بیرێتەوە. ئایا ئەو یاریزانە ئەو بڕە پێویستەی خۆراکی، ئەو کالۆری کە وەرئەگرێت پێویستە لەگەڵ جۆری تەدریبەکە لە مانگی ڕەمەزانە؟ بە تەئکید وەڵامەکەی نەخێرە. بۆ؟ لەبەرئەوەی تۆ ئێمە باسمان کرد ئەبێ کە شدەی تەدریبەکە یاخود بەرنامەجی تەدریبەکە یا ڕاهێنانەکە بخەیتە سەر متەوەسط. کەواتە تکرارەکانیش بخەیتە سەر متەوەسط، وەزنەک ئەو کێشەی کە هەڵیشیەگرێ بیخەیتە سەر متەوەسط. ئەمە لە لایەک، ئەمە بازنەی یەکەم. بازنەی دووەم، تۆ بڕی پێویست لە خەوتنە نییە، کە ئەوە بازنەی یەکەم و ئەساسی بۆ هەموو لەشی ئینسان. چونکە تۆ لەم قۆناغە هەموومان ئەزانین کە تۆ لە بڕی پێویستی خەوتنە و لە بڕی پێویستی جۆری خەوتنە لەش وردە وردە خۆی چاکاتەوە. کەواتە تۆ ئەگەر یاریزانێک لە لایەک بە ڕۆژوو بێت، لە لایەک کاتی مەزبووتی نەبێ بۆ خەو، لە لایەک کاتی مەزبووتی نەبێ بۆ پشوودان، چۆن ئەتوانێ بچێتە تەنشیفەوە؟ لەبەرئەوە بە هەموو نەوعێک، بە هەموو جۆرێک ئەمە زیان بە لەش ئەگەیەنێت، هەندێک جار سوودی بینیوە لێی، توانیویەتی بگاتەوە ئامانجێک کە خۆی هەیەتی و توانیویەتی ئامانجەکەشی لە بتوڵەکە پێکێت، بەڵام دواجار سەیرکە بە تەواوەتی لەشی لاواز لاواز بووە کە تەحەمولی قسەکردنی نیە لەگەڵتا، کە تەحەمولی ئەوەش نیە لەگەڵتا بە پێوە بوەستێ. لەبەرئەوە بڕی شەکری پێویستی دابەزێت، کۆمەڵێک هۆرمۆنی خراپ لەگەڵیا وروژە دروست ئەبێت کەوا ئیحتیمالی هەیە کۆمەڵێک زیندەچالاکی خراپ لە ناو لەشا زیاد بکات، ئەنزیمەکانی ناو لەش تێگەیات، بڕی پێویست لە چاککردنەوەی ماسولکەکان کە پێویستی بۆ جۆرێک لە پرۆتینە، جۆرێک لە هۆرمۆنەیە کە ئەمەش کارەساتە بێ و کاریگەری لەسەر ماسولکە بێت، دواجار کاریگەری لە جۆری خەوتنەکەش دەبێت. زۆر باشە دکتۆر با ئێستا کەمێک قسە لەسەر ئەو کەسانە بکەین کە ئەیانەوێت بە تایبەتتر مانگی ڕەمەزان بکەنە دەرفەتێک هەم بۆ لایەنە دینەکەی هەم لەگەڵ ئەوەشا کێشی لەشیشیان دابەزێنن، ئەو کەسانەی کە کێشی لەشیان زۆرە چۆن بتوانن لەم مانگەیا بە تەندروستترین ڕێگا لە ڕێگای وەرزش و هەروەها دانانی سیستمێکی خۆراکی تەندروست کە ئێمە دوو ژەمی سەرەکیمان هەیە بەربانگ و پارشێو لەو کاتانەیا بتوانن کێشی لەشیان دابەزێنن. سبت ئێمە ئەوە مانگی ڕەمەزان لایەنیش تەواوەتی دینیە ئەچینە ناوە بۆی کەوا بە تەواوەتی عیبادەکانمان لەگەڵا بڕۆن ئەمە لە لایەک ئەوە گومانی تیا نیە ئەوەی دووهەمیان کە بمانەوێت وەرزش بەردەوام بین تیایە باشترین دەرفەت و باشترین هەل ئەوەیە کەوا تۆ لە مانگی ڕەمەزانە بتوانیت جۆری مۆدێلی ژیانی یاخود lifestyle ی ژیانە بگۆڕیت بە نیسبەت ئەوانەی کە وەزنی کێشی زیادەیان هەیە یاخود ئەو کەسانی کەوا بڕیار ئەیەن بچنە ناو وەرزشەوە و بیانەوێت کەوا دەست کەن بە چالاکی وەرزشی و لەگەڵا بەرنامەجی خواردن جێبەجێکەن. بۆ ئەمە بۆ ئەم نوقتەیە بۆ ئەم خاڵە باشترین هەلە کەوا بچیتە ناوی. بۆ ئەم لە هەمان شتیشە چۆن بیەوێت مرۆڤ سوود لەم مانگە وەربگرێت بۆ ئەوەی کەوا یەکەم چالاکی وەرزشی زیاد بکات و دووهەم با بڵێین چالاکیە ژیانەکان و لەگەڵ چالاکی خواردنیشی چارەسەر کات ڕێک و پێکی کات. ئێمە عادەتەن دوو وەجبەی سەرەکیمان هەیە. لە مانگی ڕەمەزانا وەجبەیەکیان بەربانگە وەجبەیەکیان پارشێوە. ئەم بەربانگ ئەم عادەتەن وەکو پێشتریش باسم کرد ماڵی هەموو با بڵێین سفرەی هەموو ماڵێک جوانترین سفرەی هەیە بۆ نمونە کەم تا زۆر. لێرەیە پێویستە بڕی هەندێک کەسێ بەرنامەجیشی هەیە ئەمە تر بەرنامەجەکانی تر بەرنامەجی ئەو بەرنامەجە diet انە بێ کە بەکاری هێنێت خۆی لێ نایەت ئێمە باسی گشتەوە گشتەکەکەین ئێمە ئەبێت بڕی پێویست لە ئاومان هەبێت بڕی پێویست لە کاربۆهیدراتمان هەبێت بڕی پێویست لە ئەلیافمان هەبێت کەم تا زۆریش چەوری و پرۆتینمان هەبێت بەپێی تەمەنەکە بەپێی ئاستەکە بەپێی ڕێژەی قەڵەویەکە و بەپێی دووری و نزیکی لە نەخۆشی درێژخایەنەکان ئەم بازنانە بێ دایمەن ئاگادار بین ئەگەر بمانەوێت ئێمە لەشێکی تەندروستمان هەبێ بۆی کەوا بتوانم دوایی دوای بەربانگ بەردەوام زیندە چالاکیم هەبێت یاخود چالاکی وەرزشیم هەبێت کەواتە بێت پێش هەموو شتێک بڕێکی کەم و متەوەسط لە خۆراکم هەبێت لە ناخواردنم هەبێت دواجار توانیم لەش ڕزگار کەم لەو فترە زۆرەی کەوا لەش لەژێر پەستانێکی زۆری کەمی کالۆری و کەمی شلەمەنی و سەوایلا بووە ئەبێ تاویزی بەمەوە تەنکیەکان بەرمیلەکان تەنکیەکان پڕکەمەوە کەواتە چۆن پڕێکەمەوە سەوائیلەکان بە شۆربا بە ئاو بە هەموو ئەوانەی کە ئەیزانی لەسەر سفرە ئامادەیە. بە بڕێک لە ئەملاحە باشەکان، لە کانزا باشەکان، لە خورما کە بەشێکی زۆر لە مەگنسیۆم و پۆتاسیۆم و کالسیۆم و ئەوانەی تیایە کە لەسەر سفرەی هەموو شت ماڵێکە و کە وا جۆرێکە لە کلتور بۆ نموونە. دواجار وردە وردە لە زەڵاتە و لە بەشەکانی کەی لە ڤیتامینەکان، دواجار بەشێکی باش لە پڕۆتین. ئەمە یەکەم. دوای ئینجا چم بۆ تەدریبەکە، دوو سەعات، سێ سەعات دوای بەربانگەکەم. کەی قەرارێم؟ هەشت بۆ نۆ قەرارێم بۆ تەدریب زۆر چاکە. هەشت قەرارێم، دە قەرارێم، یانزە قەرارێم ئەوە کێتە سەر کاتەکەی خۆی و جۆری خواردنەکەی و بەتاڵبوونەوەی گەدە لە هەموو ئەو خواردنە ڕەقانە. باشە دوایی قەرارمە پێش هەموو شتێک دەسەکەم بەچی دەسەکەم بەوەی کە واز لە سیارە بێنم مەسافەیەکی باش ڕێڕۆشتنم هەبێت. ئایا قاعەکە نزیکی ماڵەکەمە، قاعەکەم لە گەڕەکێکی کەیە، قاعەکەم لە سێنتەری شارە، خۆم لە دەرەوەی شارم، هەوڵێم مەسافەیەک بەکار بێنم بۆی کەوا تۆزە شلەمەنیم با بڵێین مەشیەکانم زیاتر کەم. دوای کە چوومە بەرنامەجی تەدریبی و بەرنامەجی تەدریبیش بەچی دەست پێکەم بە ئیحمایەکی باش و بە تەمتیەک و relax ێکی باش ئینجا دوای چیتە ناو بەرنامەجەکەتەوە بەرنامەجەکەش وەکو وتم مقاوماتە با بڵێین بەرگریکردنە بە وەزن بە لەش بە ئەدەواتێک یاخود بە ڕۆشتنی زۆرە یاخود با بڵێین ڕاکردنی هەروەلێ. دواجار هەموو ئەمانە خەیتە سەر متوسط، تکرار کەمەکەیتەوە، زەمەنی تەدریب کەمەکەیتەوە، قورسی تەدریب کەمەکەیتەوە و لەگەڵیشیا لە بەینی هەموو ئەمانەیا ڕاحەکان پشۆکان زیاکەیت، ناو بە ناو ئەتوانیت ئاو بخۆیتەوە، بۆیە لەو فەترە زەمەنیە هەتاکو پاشەو هەوڵت دابێت لیترێ بۆ دوو لیتر ئاو بڕی پێویست بخۆیتەوە، ئەگەر باشتر وایە ئەگەر ژەمەکان بکەی بە چەند بەشێکەوە زۆر زۆر کاریگەرتر ئەبێت و زۆر زۆر ئەوەی کە ئەوەیە کە جسمی تۆ. ئەهێڵیتەوە با بڵێین پێ وترێ management و ئیدارەکردنی وەزن، واتە تۆ نە ئەهێڵیت بچیتە ژێر وەزنی خۆت و نە ئاشهێڵیت لەو مانگەیا سەرکەویت، کەواتە تۆ ئەتوانیت پارێزگاری لە لەش ئیحتیفازی لەش بکەیت لەو مانگەیا و مانگی زۆر زۆر بەسوودیش هەبێت. دکتۆر هەندێک لە هاوڵاتیان بە بێ جیاوازی لە نێوان خانمان و پیاوانیشە بەوەی ئەو ڕێژە زۆرەی کە چەوری لە جەستەیان هەیە بەتایبەتی ئێمە باسی ورگەکەین کە زۆر جار گەورە بێت نەشتەرگەریان ئەنجام ماوە ئەم نەشتەرگەریە سا لە ڕووی جوانکاریەوە یاخود دەرهێنانی ئەو چەوریە بەڵام بەپێی ڕێنمایی پزیشکەکان کا بێم کەسانە بەردەوام وەرزشکردنیان هەبێ و جوڵەیان هەبێ پرسیارەکە لێرە ئەوەیە ئەمان وەرزشەکەکەن جوڵەکەشیان هەیە بەڵام خۆیان لە کۆمەڵێ خواردن و خواردنەوە بە دوورەگرن بۆ ئەوەی کە جەستەیان جارێکی تر تووشی قەڵەوی نەبێ یاخو کشان نەبێت ئایا ئەمە تەندروستە چونکە ئێستا بەپێی تازەترین توێژینەوە کە لە ئەڵمانیا کراوە هیچ خواردنێک نییە کە زیانی هەبێ بەڵام بە ڕێژە بە ڕێژە تۆ بەکاری بێنیت بەڵام لای ئێمە یەکسەر خواردن لابەن یعنی نایخوات بە تایبەتی دوورەکەوێتەوە لە کۆمەڵی خواردن کە لەوانەیە کۆمەڵی پرۆتینی لێوەربگرێ ئەمە بۆ ئەم ڕێگایە تۆ. بۆ ئەم ڕێگایە ئەمە ئەو کەسانی کە تووشی ئەم گیروگرفتە بن یەکەمیان دوور دەکەنەوە لە ڕێنمایی دکتۆرەکەی خۆیان کە با بڵێین کرداری دەرهێنانی چەوریەکەی بۆ کردووە ئەمە یەک دووهەمیشان زۆربەی زۆر زۆربەی زۆریان بە بێ جیاوازی دکتۆرەکان ڕێنمایی ئێن بە جۆری وەرزشەکەش حتا ناگادارم لە نزیکەوە ئەڵێ ئەم جۆرە وەرزشە بکە بەڵام زۆربەی زۆری ئەو کەسانەی کە ئەم جۆرە نەشتەرگەریە ئەکەن وا ئەزانێ ئیتر ئەمە عەسا سحرەکەیە دکتۆرەکەیەتی و ئەمە چارە هینێکی یاوەتی و سحرێکی لێ کردو ئیتر چەوری ناگەڕێتەوە نەخێر بە پێچەوانەوە دکتۆرەکەشی پێ ئەڵێ ئەڵێ تۆ لە ژێر تەواو ئیتر تۆ دوو بەرنامەجی گرنگ هەیە و کاریگەری هەیە لەسەر یەکەمیان ڕێککردنەوەی بەرنامەجی خۆراکیەکەتە دووهەمیان پرۆگرامی وەرزشەکەتە کەوا تۆ ئەبێ بەردەوام لە ژێر ئەمانەیا بیت ئەگەر بێت و هەریەک لەمانە کەم تا زۆر لەسەر ئەوەی کە فەرز بێت گۆڕانکاریەکان یەکسەر بە خێرایی گەڕ ئەچێتەوە ناو لەش چونکە بۆ فەرمانزانی ناو لەش فیسۆلۆجی لەش ئاگای لەوە نییە ئەگەر بکەوێتە ژێر هەر زەختێکەوە کۆئەندامی مێشک یەکسەر ئاگاداری نێرێت نامە ئەنێرێت ئەڵێ ئەم لەشە لەژێر کۆمەڵێک پەستانایە کۆمەڵێک کاریگەریە هەستە یارمەتی بە لەش کۆمەڵێک کۆمەڵێک ئەنزیم ئەڕژێت کە پێویست دەکات کەوا شەکری بۆ یاخود بەڵام خۆی لەش ئەو ئاگای لێ نییە کە ئەم زۆرە شەکرە زۆرە کە کۆی کردوێتەوە دواجار خەتەرێت تەندروستی لە شتێکەیان بۆیە چیەکات یەکسەر چیەکەی تۆ ئەبێت تەدەخول بکەیت لەگەڵ یارمەتی لەش بی ئەبێت تۆ وەکو یارمەتیدەری لەش تەدەخول بکەیت بچیتە ناوێ بڵێ کاک ئەم چەوریە بۆ وا کۆبووە فەرموو یارمەتی بە چونکە دەماخ نامی ناردووە کە لەشەکە ڕزگار بکا بەڵام تۆ چی کردووە تۆ یارمەتی یە لەش نەیاوە بۆی کەوا لەش چارەسەر بکەیت و چاکی بکەیتەوە بۆیە بچیتە بەرنامەجەکانەوە ئینجا دووهەم بەرنامەجانی کە بەکارێنێت وردە وردە بچێتە لەگەڵ مدەڕیبێکە یا ڕاهێنەرێکی. شارەزایە کەوا دوای ئەوەی کەوا مەرحەلەی نەقاهە مەرحەلەی چارەسەری دوای نەشتەرگەریەکە تێئەپەڕێنێت دکتۆر ڕێنمایی ئەیاتێت ئەڵێ فەرموو دەستکە بەرنامەج بە پرۆگرامی ڕاهێنان کام پرۆگرامی ڕاهێنانە دەست پێکات ئەچێتە لای شارەزایەک و شارەزا ڕاهێنەرەکە بەرنامەجەکەی ئەیاتێ بە پێی ئەوەی وردە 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 کۆئەندامی جوڵەی لەشی زینوو ئەکاتەوە دواجار ئەبێ کاریگەری ئەو نەشتەرگەری کە کراوە ئاگامان لێی بێت زەخت لەسەر ئەوە دروست نەکەین دواجار وردە وردە مەشی تێکەڵاوکەین دواجار وردە وردە چیەکەین چونکە ئەم لەشە لە مەرحەلێکی زۆرا بووە لە دوورکەوتۆتەوە لە پرۆتین و کاربۆهیدرات و جۆرەکانی کەی سەرچاوە خۆراکیەکان ماسولکەشیان لەگەڵا بچووکە بێتەوە وردە وردە ئیش بکەی لەسەر ئەوەی کەوا ماسولکەکانی بۆ وردە وردە بخەیتەوە شوێنی خۆی گەورەی بکەیت و چالاکیەکانی وەکو پێشتر وتم میتاپۆلیزمی لەشی بۆ سەر بخەیتەوە بۆ بۆ بگەڕێنیتەوە ئینجا دواجار وردە وردە لەگەڵ ئاست و لەگەڵ توانای کەسەکەیا بەرنامەجی تەدریبی بیتێ بۆی کە بتوانێت لەگەڵ ڕێنمایی دکتۆرەکەی هاوسەنگ بێت. زۆر باشە دەستت خۆش بێ سوپاس بۆ تەواوی زانیارەکانت دکتۆر ئەگەر لە کۆتایی هەر لەسەر وەرزش کردن لە ڕەمەزانا شتێکمان لەبیر کردبێ قسەی لەسەر کەین ئەتوانی بیڵێ. من ئامۆژگاری یەکەم بۆ هەموو وەرزشکاران ئەوەیە کەوا لە مانگی ڕەمەزانە مامناوەند بن و ئاگاداری ئەوە بن ئامانجی ئەوەیان تەنها بریتی بێ لە پارێزگاریکردنی لەشیان هەتاکو ئەو مانگە تێپەڕێنن دوای مانگەکە ئیشەڵا بچنەوە بەرنامەجی تەدریبی قورس سووک مامناوەند و ئاگاداری جۆری خۆراکەکانیان بن و ئاگاداری ئەوە بن کەوا مانگی ڕەمەزان تەنها بۆ ئەوە نەکراوە کە تۆ خواردنی خۆشی تیا بخۆیت یان برسێتی چاکی تیا بشکێنی تەنها بۆ ئەوە نەکراوە کەوا بتەوێت کەوا من لەم مانگەیە عیبادە ئەکەم بۆ ئەوەی کەوا برسیم بێت و چاک برسیم بێت و دوای چاکیش بخۆم نەخێر عیبادەتەکە و زایدەن گرتنەوەی دەمت لە هەموو ئەو خۆزی ئەو ماوەدە زیان بەخشانی کە چوونەتە نا لەشتەوە بۆی کەوا لەش سوودێک ببینێ لەوەی کەوا خۆی چاک بکاتەوە.